ئەمڕۆ ڕۆژی جیهانی دەرووندروستی یاخود تەندروستی دەروونیە کە 10ی ئۆکتۆبەری هەموو ساڵێک ئەم بابەتە باس دەکرێت و ساڵانەش دروشمی تایبەت هەیە بۆ بابەتە و ئاماری نوێش دەخرێتە ڕوو سەبارەت بۆی کە ئایا ساڵانە لەو ساڵە چەند ڕێژەی توشبوون بە نەخۆشیە دەروونیەکان زیادی کردووە یاخود کەمی کردووە، ئیتر دوو لایەنەیە شتەکە. دکتۆر ئەفرام محەممەد حەسەن کە پزیشکی پسپۆری دەروونیە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵمانایە بۆ ئەوی کە باسێک لەم بابەتە بکەین. دکتۆر بەیانیت باش. بەیانی خێر باش سپاستان. سەرەتا بزانین نەخۆشیە دەروونیەکان لە جیهانا ڕووی لە زیادبوون کردووە، ئامارێکمان لەبەر دەسایە لەوەی کە لە جیهانا ئەم بابەتە بەرەو زیادبوون ڕۆشتووە؟ خۆی بێگومان ساڵانە ئاماری نوێ دەرەچێ، بەڵام لە دوای پەتای کرۆناوانێ زوربەی زۆری نەخۆشیە دەروونیەکان ڕێژەکەی بە شێوەیەکی بەرچاو لە زیادبوونە. بە پێی دوا ئاماری ڕێکخراوی تەندروستی دەروونی ئەڵێ لە هەموو هەشت کەس یەک کەس حاڵەتێکی دەروونی هەیە. واتە گەر گۆی زەوی بە 8 ملیار کەس دابنرێت نزیکی 1 ملیار کەسی حاڵەتێکی دەروونی هەیە کە پێویستی بە چارەسەرە. مەبەستمان لە چارەسەر تەنها دەرمان یانی ڕاوێژکارێکی دەروونیەوێ، ئاخاوتنێکیە، پێویستی بە کەسێکە بێ سەردانی بکا. بە پێی ژمارەکان بە خێرای هەندێ ژمارە بڵێن وەکوو document کە WHO باسی دەکا ڕێکخراوی تەندروستی جیهانی ئەڵێ نزیکی 300 ملیۆن کەسێ حاڵەتی دڵەڕاوکێ هەیە بە هەموو جۆرەکانیەوە. زیاتر لە 280 ملیۆن کەسێ کە حاڵەتی خەمۆکی هەیە، زیاتر لە 40 ملیۆن کەسێ کە حاڵەتی پەشێوی مەزاجی دوو جەمسەری هەیە کە ناوبەناو خەمۆکیی گرێ، ناوبەناو حاڵەتی شادیبوونی ئەبێ، زیاتر لە 24 ملیۆن کەسێ حاڵەتی شیزۆفرینیای هەیە، زیاتر لە 14 ملیۆن کەسێ حاڵەتی گرفتی خواردنی هەیە، زیاتر لە 280 ملیۆن کەسێ بەکاربەری مادەی هۆشبەرە، بەڵام لەم 280 ملیۆنە 35 ملیۆنی ئالوودەبووی مادەی هۆشبەرە. ئەمە بەس تەنها سەرژمێرە گەورەکان، بەڵام بێگومان ئێمە لە مناڵانیشا کۆمەڵێ نەخۆشی زۆرمان هەیە، ئۆتیزمان هەیە، فرەجوڵەیمان هەیە، بیرکۆڵیمان هەیە، کە ئەمە ژمارەیان دەیەها ملیۆن کەس ئەبێ، چونکە بەپێی ئەم چەند ساڵەی ڕابردوو تووشبوون بە حاڵەتی ئۆتیزم ڕێژەکەی زۆر زۆر بە خێرایی زیاکە، کە پێشتر نزیکی 20 ساڵ پێش ئەوترا لە هەموو 10,000 کەس سێ بۆ چوار مناڵ تووشی ئەبێ، ئێستا لە هەموو 70 مناڵ مناڵێ تووشی ئەبێ. ئەگەر سەیرکەی ڕێژەکەی زۆر زۆر بە خێرایی لە زیابوونە، 20 هێندە زیای کردووە. هۆکارێک بۆ ئەوە دەستنیشان بکەین ئەتوانین بڵێین چییە؟ هۆکارێکی خێرا بەکارهێنانی تەکنەلۆژیای زۆرە، چونکە ئێستا لە زۆربەی کۆمەڵگەکانا پەیوەندە کۆمەڵاتیەکان دابڕاوە، ئەمە یەک، دوو کەمبوونەوەی قەبارەی خێزانە، چونکە خێزان پێشتر شەش حەوت هەشت مناڵی هەبوو، بەڵام زۆربەی خێزان مناڵێکی، ئەم مناڵە کەسێکی کە نیە یاری لەگەڵا بکا، نەبوونی ئەو شوێنانەی کە بتوانێت کاتەکانی تیا بەسەر بەرێ، ئێستا بڕۆ لەناو کۆڵانەکانا زیاتر کە ئەڕۆشتیت لە هەموو کۆڵانێک دە دوانزە مناڵ دەدی یاریەکەت. مەرج نیە مناڵێک کە لەدایک بوو بە ئۆتیزمەوە لەدایک بێ؟ مەرج نیە نەخێر. زۆر جار تەکنەلۆژیا وای لێکا، نەبوونی پەیوەندی کۆمەڵایەتی وای لێکا، تێکەڵ نەبوون، نەبوونی شوێنی ڕاهێنان، ئێمە جاران بە کۆڵانێکا ڕۆچین 15 20 مناڵ یاری کرد، سەر جاری وایە حەو کۆڵانەکەی مناڵێ نابینی، هەمووی لەناو سنووری ماڵێ و لە سنوورێکی دیاریکراو، دایک و باوک هەمووی خەریکی کاروباری خۆیەتی، ئەمانە بە کۆمەڵی هۆکار دائەنرێن. تر کەڵیم ئۆتیزم، ئەوانی کەش بە هەمان شێوە لە زیادبوونە، بە تایبەتی لە دوای کڕۆنا، پەیوەندە کۆمەڵایەتیەکان کەمتر بۆوانێ، تێکەڵ بوون کەمتر بۆوانێ، مرۆڤەکان کەمتر یەکتریان بین، ئەمەش بووە حاڵەتی خەمۆکی زۆر زیا بکا. بۆیە لە دوای کڕۆنا دوو حاڵەت زۆر بەرەو زیابوونی گەورە ڕۆی، خەمۆکی لەگەڵ حاڵەتی وەسواسی کە کەسەکە دەستی زۆرە شوا، خێز دەکاتەوە لە شتەکان، گومانی هەیە لە شتەکان، دەسایە لە درگایە دەرگاکە پیسە، چۆن لە کاتی کڕۆنا هەندێ ڕێنمایی زۆر زیاتر لە پێویست درا بە خەڵکی. ئەو خەڵکە ترسێنرا وای لێهات کە ڕێژەی ئەو شتانە زیا بکات. باشە دکتۆر دیارە ساڵانە لەم ڕۆژە بە ئامانجی بڵاوکردنەوەی هۆشیاری و دروشمێکی تایبەتیشی دەبێت، ئەمساڵ ئەو دروشمەی دەستنیشان کراوە باس لە چی دەکات و هۆشیاریەکانیش بۆ دەرووندروستی چی دەبن؟ خۆی بێگومان وەک هەموو ساڵێ دروشمێک دانێ، دروشمی ئەمساڵ بریتیە لە دەرووندروستی و خۆشگوزەرانی بکرێتە کاری پێشینە بۆ سەرجەم تاکەکان. بێگومان چونکە بۆ هەموومان ئەزانین خۆشگوزەرانی پەیوەندیی ڕاستەوخۆی هەیە بە لایەنی دەروونی تاکەوانێ. چۆ تۆ ئەگەر تاک پیشەی نەبوو، باری دارایی باش نەبوو، گرفتی کۆمەڵایەتی هەبوو، لایەنی دەروونیکەشی هاوسەنگ نابێ. ئەمیش ئەڵێن بۆی مرۆڤ بە شێوەیەکی هاوسەنگ بژی، ئەبێ مرۆڤ لە ڕووی دەروونی، جەستەیی، کۆمەڵایەتی، سۆزداری، ڕوحی هاوسەنگییەکی تەواوەتی هەبێ. هەچ کامێ لەمانە گرفتی تیابێ، کاریگەری ئەبێ لەسەر لایەنەکانی تر. بۆ نموونە کەسێک کە حاڵەتێکی دەروونیی خەمۆکی هەبێ، ئەم خەمۆکیە وا لە تاکە کار لە ڕووی پیشەیەوە دوا بکەوێ، خانمێکە ئەرکی ماڵی پێ ناکرێ، مامۆستایەکە تاقەتی وانە وتنەوەی نیە، خوێندکارێکە وانەکەی ناخوێنێ. ئەم لایەنی دەروونی تۆ کە تێکەچێت کارەکاتە سەر تۆ پەیوەندی کۆمەڵایەتیت، تاقەتی سەردان و چالاکی و شتی کۆمەڵایەتیت نامنێ. کارەکاتە سەر توانایی جەستەیت. ئەو کەسانەی کە حاڵەتی خەمۆکی یان دڵەڕاوکێیان هەیە یان نەخۆشیی دەروونی توندیان هەیە، ئەگەری تووشبوونیان بە بەرزی فشاری خوێن، بە نەخۆشیەکانی دڵ، بە شەکرە، بە ڕەبوو زیاترە وەک لە تاکێکی تر. بێ دروشمی ئەمساڵ بریتیە لە خۆشگوزەرانی و دەرووندروستی، ئەرکی پێشینە بێ بۆ هەموو تاکەکانی کۆمەڵگا. بەڵام بێگومان ئەمە تەنها هەر وەکوو شیعارە دایبنێی شتێکی جوانە، بەڵام بێگومان ئەمە کاری ئەوێ. ئەم کارکردنە بەشێکی پەیوەندیە بە وەزارەتی تەندروستیەوە، بەش پەیوەندی بە دەزگاکانی ترەوە کە پەیوەندارە بە وەزارەتی تەندروستیەوە. چونکە بەشێکی زۆری ئەم دروشمانە تەنها لە ڕێی تەوعیەوە، تەنها لە ڕێی هۆشیاریەوە ناکرێ بۆی چەند سیمینارێ بکرێ، چەند کۆڕێ بکرێ. چونکە پێویستی بەوە هەیە دامودەزگاکانی کەش لەگەڵیا ئیش بکەن. لە وڵاتانە کە ئەم دروشمە دائەنرێت، ڕاستەوخۆ ترێ بۆ جێبەجێکردنی ئەم دروشمە پێویستمان بەو نە بوجە هەیە. بەڵام لێرە دروشمەکە ئاسانە کە بەرزەکرێتەوە، بەڵام ئەو پێویستیانە کە هەیە بۆ جێبەجێکردنی دروشمەکە نە ئەمساڵ و نە ساڵانی ڕابردووش هیچ کاتێ بوجەیە دانەراوە بۆ جێبەجێکردنی ئەم دروشمە. واتە هیچ ساڵێک نەبووە نە حکومەتی عێراقی نە حکومەتی هەرێم بڵێ کە دروشمی ئەمساڵی تەندروستی دەروونی ئەوەیە، حکومەتی عێراقی بڵێ من بۆ جێبەجێکردنی ئەم دروشمە ئەمساڵ ئەونە بوجەم داناوە یان حکومەت ئەونە بوجەم داناوە، ئەم شتە من ئەوە نزیکی 22 ساڵە دکتۆرم ئەم شتەم نەبینیوە، باوەڕ ناکەم بەم زوو ئەم شتەش جێبەجێ بێت، چونکە پێویستی بە پلانی وردێ، پێویستی بەوەی وەزارەتەکان پێکەوە پەیوەندیان هەبێ، کە ئەمە لە ڕاستیا زۆر زۆر پەیوەندیەکی کزە لە زۆربەی کاتەکانە کەی بینیت. باشە دکتۆر وەکو پزیشکێکی دەروونی کە ساڵانە ئەم دروشمە دەستنیشان کراوە، کۆی پزیشکانی دەروونی داواکاریتان لە لایەنە پەیوەندیدارەکان هەبووە کە پێویستە ساڵانە ئەم دروشمە دەستنیشان دەکرێت حکومەتی هەرێمی کوردستان بە تایبەتر کە ئێمە وەکو هەرێم کاری بۆ بکرێت و بودجەی بۆ دابین بکرێت یان هیچ پەیامێک بە لایەنی پەیوەندیدار لەم ڕووەوە نەدراوە؟ بێگومان نەک تەنها هی دەروونی، سەگە سێکی ژمارەیەکی زۆر ڕۆژی جیهانی هەیە بۆ نەخۆشی دڵ، بۆ نەخۆشی ئۆتیزم، بۆ وانەی کۆنیشانی داونیان هەیە بۆ نەخۆشی شەکرە. هەموو ڕێکخراوێک ساڵانە کە ئەم شتەیە بێت کۆمەڵێ یاداشت ئەدا بە دەزگا بەرپرسەکان. نەک تەنها تەنها بڵێم بەشەکانی کەش کوردان نەک ئێمە. ئەم یاداشتە زۆر جار پێش دەی دە پێشکەش ئەکرێ. بۆ نموونە بۆ ساڵی ئایندە پێویستمان بەو نەشت هەیە. بەڵام لەبەریو ئێمە تاوەکو ئێستا نە شتێک نیە ناوی بوجە بێ لە حکومەتی هەرێما کە نەبوونی بوجەکە دیار نەبێ وەزیریش ناتوانێ بڵێ من چەنێک سەرفەکەم چون وەزیر ئەو ڕۆژەی کە دەست بەکارە بێ دیار نیە ساڵی 2023 چەنێ بوجەیە تا بڵێ من ئەونەی دائەنێم بۆ فڵانە حاڵەت یعنی وەزیر کە شتە ئەو پۆستەی خۆی پێ نەوتە ساڵی 2023 ئەمنە ملیارت لەبەردەسە ئەمنە لەم پارەیە بۆ نەخۆشیەکانی دڵە ئەویان بۆ شەکرەیە ئەویان بۆ هی ژنان و مناڵبوونە ئەویان بۆ چاکسازی لە دام و دەزگاکانە ئەویکیان بۆ صیانە کردنی شتەکانە بڵێ ئەمی کەشت هەیە بۆ تەویعە کردن یان بۆ بۆنەکان بێ کەم بودجە نەبێ کاتێک تۆ پرۆژەیەک پێشنیارەکەیت ئەو کەسێک کە لەو پۆستە لەبەری خۆی نازانێت چەنێ پارەی هەیە ناتوانێت چەنێکی بۆ تۆ دابنێ بێ زۆربەی کات تەنها لە هەندێک کۆڕ ڕاوەستێ لە هەندێک سیمینارە لە هەندێک چالاکە یان زیاتر تەنها لەوە بێن نەخۆشخانە دروستیان هەندێ شتی بونیەی تەحتی دروست بکرێ واتە ژێرخان دروست بکرێ کە ئەمانە خراپ نییە بەڵام ئەو ئامانجە گەورانە ناپێکێ کە تۆ بە مەبەست بی جێبەجێی بکەیت. باشە هەم سەبارەت بە نەخۆشخانەکە کە ئەو نەخۆشخانانەی کە تایبەتن بە چارەسەرکردنی دەروونی هەم بۆ ئێوەش کە وەکو پسپۆرانی دەروونی ئەو ڕێژەیەی کە لەبەر دەستانایە ئەو کەسانەی کە سەردانی ئێوەکەن بۆ چارەسەرکردنی دەروونی ڕۆژانە چەنە یاخود چەنێک خەڵک سەردانتان ئەکا و ئامارەکە ڕووی لە زیادبوون کردووە؟ بەڵێ ئێمە ئەوەی کە نەخۆشی تیا ئەبینرێت ئەتوان بڵێین لە چوار شوێنا نەخۆش ئەبینرێ یەکەمیان بریتیە لە ڕاوێژکاری دەروونی عەلی کەمال ئەگەر باسی شاری سلێمانی بکەم کە توانم مانگانە نزیکی 1000 بۆ 1200 نەخۆش ئەبینرێت کە تاوەکو ئێستا زۆربەی کات لەوێ دەرمانی شەبوو بۆ نەخۆشەکان بەڵام لە ساڵی 22 تر هەندێک گرفتی گەورە دروستە بۆ هەموو بەشەکان نەک تەنها بەشی دەروونی کە دەرمان لە زۆربەی ناوەندەکانە کەمی کردووە. بەڵام تا ساڵی 22 یانی چەند ساڵی پێشوو زوربەی جار زوربەی زۆری دەرمانەکان هەبووە. دووەم شت ئەو نەخۆشانەی کە پێویستیان بە مانەوەیە لە نەخۆشخانە واتە تەنها نایەت دەرمان وەرگرت و بڕوات و پێویستی بە خەوتنە. لێرە ئێمە سەنتەری چارەسەری نەخۆشیە دەروونیەکانمان هەیە لە ناو سلێمانی کە بەداخەوە لە دەرەوەی سلێمانیا نییە. لە شارو شارۆچکە دەوری بڕین لە کەلارە لە چەمچەماڵە لە هەڵەبجە یان شوێنی مانەوە نییە پێ هەمووی بێتەوە بۆ سەنتەری سلێمانی بخەوێ لێرە نزیکی 32 قەرەوێڵە هەیە. کە تایبەتە بە نەخۆشی ژنان و پیاوان لەوێ ئەمێننەوانێ. ئەوانەی کە پێویست نەکا هەفتەیە دە ڕۆژ بێ کەسێکە ماوەیەکی زۆرتر بمێنێتەوە بڵێن ئەیەوێ سێ مانگ شەش مانگ زیاتر بمێنێتەوە لەم کاتەیا دوو نەخۆشخانەی گەورە هەیە نەخۆشخانەی سۆزی دەروونی کە تایبەتە بە ژنان و نەخۆشخانەی شەهید سەڵاحی مودیس کە تایبەتە بە پیاوان ڕەنگە لەم کاتەی کە من قسە ئەکەم نەخۆشخانەی سۆزی دەروونی ئیکتیفای ئەوەی کردبێت کە لە ڕووی ژنان و ئێمە هیچ نەقسێکمان نەبێ واتە هیچ ژنێک نییە پێویستی بە داخڵ بوون بێت لە نەخۆشخانە و لە سەریا وەستابێ. یانی گەر ئێستا تۆ سبەینێ کە ڕۆژی سێشەممە ئەکا لیژنەی پزیشکی دانیشت ئەو نەخۆشەی کە بڕیارە داخڵ بێ لە نەخۆشخانە شوێن هەیە ئەتوانێ وەربگیرێ و گرفتی نییە یانی ماوەی چەند ساڵێکی زۆرش هەر بەو شێوەیە لە ماوەیەکی زۆر کەما چەند ڕۆژێ سەرتەکە بەڵام پێشتر چۆخ تێبتەوێک سەر وەرەگیرێ بەڵام بۆ بەشی پیاوان گرفتمان هەیە چۆن نەخۆشخانەکە زۆر بچووک دروست کراوە بەشی پێویستی شاری سلێمانی ناکا. بێ کاتێ ڕەگەزێکی نێرینە بوێ داخل بێ بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە. نەک زۆرترە نەخۆشخانەکە زۆر بچووکترە ئەمە یەک دوو جۆری ئەو نەخۆشانێکی کە داخڵەکرێن بەڵێ لە پیاوە زیاترە. بێ نەخۆشخانەی ژنانەکە زیاتر لە 80 قەرەوێڵی هەیە پیاوانەکە چر قەڵەوێڵێ ئەمە یەکێ دووەمیش کۆمەڵگەی ئێمە تا ئێستا بەلایەوە ئاسان نییە خانمێک بێنێ لە نەخۆشخانە بیخەوێنێ بە تەنیا بمێنێتەوە چەند مانگێ بەڵام ڕەنگ ئەمە بۆ خێزانەکە ئاسان بێ کوڕەکەی بێنێ چەند مانگێ بمێنێتەوە یۆ جار کە ژماری پیاوەکان زیاتر ئەکەوتە سەر background ی کۆمەڵگە بەلایەوە ئاسانترە کوڕەکە لە نەخۆشخانە بێت چەند مانگە بەڵام بۆ کچەکە ڕێگە نا. هۆکاری سێمیشان بەرزبوونەوەی وشیاری خەڵکیە، خەڵکی پێشتر ئاستی وشیاری کەمتر بوو سەبارەت بە تەندروستی دەروونی، کەمتر ئامادە بوو سەردانی پزیشک و نەخۆشخانەکان بکا، بەڵام ئێستانە خۆشبەختانە لەم چەند ساڵەی ڕابردووە ئاستی هۆشیاری زۆر زۆر زیای کردووە، ئەتوانم لێرەشەوە لە کەوانەیەکا بڵێم کۆمەڵێ ڕاگەیاندن هەبووە کە ڕۆڵی سەروەری هەبووە لەمە وەکو مێژوو بێ ئەنووسرێ، یەکێ لەوانە کە چەند جارێ وتوومە بریتیە لە کەناڵی کورسات. کە لێرەشەوە ئێڵێمەوانێ چونکە لە پانزە 20 ساڵی ڕابردووە کەناڵ کوردسات بەردەوام یەکێک بوو لەو کەناڵانەی کە کەم هەفتە تێپەڕیوە چاوپێکەوتنی لەگەڵ دکتۆریکان نەکردووە بەرنامەیەکی دەروونی نەبووە ڕێنماییەکی نەبووە بۆیە ئەم کەناڵە بێکێ لەو کەناڵانە دائەنرێ کە ڕۆڵی گەورەی بوو لە بەستنی هۆشیاری خەڵکیە ئەگەر کەناڵەکان بە پەنجە بیژمێری لە پەنجەی دەستێ تێپەڕ ناکەوێت کەوا ڕۆڵی ئەرێنی هەبووە چونکە کەناڵیش هەبووە ڕۆڵی نەرێنی هەبوو سلبیانەی بینیوە بەڵام کوردسات یەکێکە لەو کەناڵانەی کە ئێمەشیان بە شانازیەوە ئەڵێین لەو کەناڵانە بووە کە کاتێ باس دەکرێ هیچ دکتۆرێکی دەروونیمان نییە نەک گلەیی هەبێ بەڵکو شانازی نەکە کە بڵێ ئەم کەناڵە ڕۆژێ لە ڕۆژان هاوکاری ئێمە بۆ بەرزکردنەوەی تەوعی خەڵکی. باشە دکتۆر باست لەوە کرد کە ئێستا هۆشیاری هاوڵاتیان بەرزتر بۆتەوە بۆی ئەگەر هەست بکەن گرفتێکی دەرونی هەبێ سەردانی پزیشک بکەن ڕەنگە هەندێک جار خۆشت وەکو پزیشکێکی دەرونی کە چاوت بە نەخۆش کەوتبێ ئەم گرفتەی هەبووبێت کە نەتوانێت هەفتانە پزیشکی دەروونی ببینێت، لەمڕۆوە داوای کردبێت کە نەخۆشخانە حکومییەکان لە برۆی تێچووەکەی کەمترە هاوکار و یارمەتیدەریان بن. لەمڕۆوە چۆن ئاڕاستە کراون نەخۆشەکان تا بتوانن زیاتر گرنگی بە تەندروستی خۆیان بەن لە ڕێگەی نەخۆشخانە حکومییەکانەوە؟ من هەر ئەم زاراوەی کە ئێستا بە تۆی ئەڵێم، ئەو نەخۆشەی سەردانی منی کردبێت لە کلینیک، ئەزانی هەمیشە ئەم سێ ڕستەی پێ ئەڵێمەوە، ئەڵێم ئەگەر تۆ بێگومان بۆ سەردانی پزیشک، هیچ نەخۆشیەک پێویست ناکا هەفتانە سەردان بکاتەوە زۆربەی جار دوو مانگ جارێ یان سێ مانگ جارێتەوە بەڵام ئێمە هەندێ نەخۆشمان پێویستی بە جەلسەی نەفسیە کەمە هەفتانە پێویستەکا بێتۆ بڕوا ئەم جەلسانە لە دەرەوەی نەخۆشخانە هەیە کە شوێنە ئەهلیەکانە لە سەنتەری چارەسەری نەخۆشیە دەروونیەکانیشێ کە سەنتەرێکی حکومی بە بێ بەرامبەرە جگە لەم سێ خاڵەی کە من ئێڵێم هیچ جیاوازیەکی تر نیە لەم چارەسەرەیا لە ڕووی باشی و کوالیتیەوانێ هیچ نەخۆشخانەیەکی ئەهلی کوالیتیەکەی تواناکەی باشتر نیە لە حکومیەکە ئەم سێ خاڵە نەبێ نەخۆشخانەی حکومەت لە بەیانیانە ئەم کارەت بۆ کرێ لە ئەهلیەکان دوانیوەڕوان هەیە لە حکومەت بە خۆڕایە بەبێ بەرامبەرە لە ئەهلیەکان یەکێ لەم جەلسانەی کە بۆ تەکرێ بە 20 هەزار دینارە لە حکومێکە تۆزێ سەرەگری تا بەرتەکەوێ ئەویش تەنها یەکەم جار دوای کە بەرت کەوت هەموو هەفتەیەت بین تا جەلسەکان تەواو بێ لە ئەهلیەکان ڕەنگە زووتر بەرز بکەوێ ئەگینا وەکو لە ڕووی زانستیەوانێ ئەو توانایە و ئەو توانا مرۆیانەی لە حکومیەکانا هەیە لەگەڵ ئەهلیەکانا هیچ جیاوازیەکی نیە لە هەندێ حاڵەتا ئەتوانم بڵێم سەنتەرە حکومیەکە لە هەندێ سەنتەری ئەهلی زۆر زۆر باشتر و پێشکەوتووترە. بەڵێ دکتۆر با دوا پرسیار بکەین بۆ سەردانیکردنی نەخۆش بۆ لای پزیشکان خۆتەزانی بەردەوام ڕۆژانە ئەم کارە ئەنجامەدرێ ئیتر پزیشکەکە هەر پسپۆڕێکی بێ بەڵام بۆ دەرونی ئەگەر ئێمە بینە سەر ئەوەی کە ئامارەکە دەست نیشان بکەین بزانین چەند کەس سەردانی پزیشکێکی دەرونیەکە لە ڕۆژانەیە لەوانەیە گرفتێک بێتە بەردەممان ئەویش زۆرجار لەوانەیە ئێمە هاوڵاتی باسی بکە هەرچەند وەکو گلەیەک گەر باسی بکە ئەڵێ مەسم بۆیە سەردانی دکتۆرێکی دەرونی ناکە لەوانەیە تێچووی ئەو دەرمانانەی کە بۆ چارەسەرکردنی دەروونی بێ زۆر گرانترە لە تێچووی دەرمانی لەوانەیە بۆ شتێکی تر ئەگەر بۆ گرفتێکی تری تەندروستی سەردانی بکا یانی ئەمە دایمە باس لەوە ئەکرێ یانی ئەو ئامارانەی کە هەیە پێت وانییە لەمە زیاترە بەڵام خەڵک وەکو تۆڵەی بەشێکی پەیوەندی بە هۆشیارەکە و بەشێکی پەیوەندی بەوە هەبێ کە دەرمانەکان گرانە. لە ڕاستیا ئەو کەسانەی کە نەخۆشیەکەیان ئەبێ بە حاڵەتێکی درێژخایەن واتە وەکو حاڵەتی شیزۆفرینیا، حاڵەتی دوو جەمسەری، ئەمانە دەرمانەکەیان لە مانگێکا تێچووەکەی نزیکی 70 بۆ 80 هەزارە بێ بەڵام وەک پێم وتی لە سا نەوەتی جارەکان ئەم دەرمان لە نەخۆشخانەی بە خۆڕای ئەم کەسە وەریەگرێ یەکێک کە بوو بە درێژخایەن حیکمەتی نیە لە عیادە دەرمان وەگرێ چونکە لە نەخۆشخانەی حکوومەتا هەیە ئەتوانێ دەفتەر دروست بکا بەبێ دەفتەریش هەر لەسەر ئەو وەسڵی عیادەی کە بۆی ئەدرێتێ تا ساڵێ توانی وەریبگرێ. ئەوانەشی کەوا حاڵەتەکەیان کورتخایەنە، بڵێن خەمۆکی هەیە، وەسواسیە، دڵەڕاوکێ هەیە، دەرمانەکانی لە مانگێکا ناگاتە بایی 30 بۆ 35 هەزار، هەندێ جار ڕەنگە بایی 10 هەزاریش بێ، بەڵام بە موعەدەل 25 بۆ 30 هەزار دینارە. بەڵام گرفتەکەێ هەندێ جار هەندێ پزیشکێ دەرمانی زیاتر لە پێویست ئەیا بە نەخۆش کە پێوترێ supplement، ئەمانەیە کە پارەکە زۆرەکا کارەکە تەسەر پزیشکەکانی کە ئەبینی خودی دەرمانی نەخۆشیە سەرەکیەکە لە بایی 3000 تێپەڕ ناکا. دەرمانێ دوو دەرمانە. بەڵام بینی ئەم پزیشکە لەگەڵ ئەم دەرمانە کۆمەڵێ دەرمانی زیایی نووسیوە کە لە ڕووی زانستیەوە هیچ حیکمەتێکی نییە، تەنها بۆ ساغکردنەوەی دەرمانەکانە کە ئەم بەداخەوە لە هەموو بەشەکانی کەشا هەیە، لە دەروونیشا هەیە، ئەبینی نەخۆشەکە شەش دەرمانی بۆ نووسراوە، دووانی دەرمانی ڕاستەقینە، چوارەکەی تر تەنها ساغکردنەوەی دەرمانە. خودی دەرمانەکە بای بیستە، بەڵام ئەوەی کە زیاد بوون بای 70 80 دینارە. ئەمە وا ئەکا خەڵکی بیرۆکەیەکی نەرێنی هەبێ، بڵێ من ئەم هەموو دەرمانەم ئەوێت. ئەمەوێ ئەوەشت پێ بڵێم زوربەی زۆری نەخۆشیە دەروونیەکان دەرمانی هەر ناوێ یانی بەشێکی زۆری کە سەردانی من یان دکتۆرێکی ترەکە ئەگەر کەسەکە خۆی ڕەزامەند بێ بەشێکی زۆری خەمۆکی وەسواسی دڵەڕاوکێ ترس جۆرەکانی فۆبیا بە هەر هەموویەوانێ بە بێ دەرمان بە جەلسەی نەفسی چارەسەرەکرێ بەڵام زۆر جار کەسەکە ماڵی لە دەروی شاڵێ هاتوچۆم پێ ناکرێ یان ئامادەنی هەفتانە سەردان بکا لەم کاتەیا پەنا بیتە بەر دەرمان کە ئەمەش ئەگەرە کەمینەکەیە. دەرمانەکانیشیان زوربەی سێ بۆ شەش مانگ تێپەڕ ناکا و پێویستیان پێی نابێت دواتر. بەڵێ زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکان سپاس بۆ دکتۆر ئەفرام محەمەد پزیشکی پسپۆڕی دەروونی سپاس بۆ ڕوونکردنەوەکان. بەخێرهاتن.